خۆشەویستان لەم تۆری باین باش کوردستاندا باس لە شکست و هەروەها سەرکەوتن دەکەین. سەرکەوتن چی شتێک دەچێتە قاڵبی سەرکەوتنەوە شکستیش چی شتێک دەچێتە قاڵبی شکستەوە جیاوازی لە نێوان ئەم دوانە بەپێی تاک چۆن دەگۆڕێ بەپێی کۆمەلگا چۆن دەگۆڕێ بەپێی ئامانج چۆن گۆڕانکاری بەسەردا دێ کاتێک کەسێک شکست دەهێنێت چۆن بتوانێت ئەو شکستە بکات بە سەرەتایەک بۆ دووبارە هەستانەوە و هەروەها سەرکەوتنی لە هەنگاوەکانی داهاتوو ژیانیدا ئێمە گفتوگۆی بابەتە لەگەڵ دکتۆر هێمن حەسەن مامۆستای زانکۆ و ڕاهێنەری گەشەپێدانی کار دەکەین کە ڕاستەوخۆ لە ستۆدیۆوە میوانی ئێمەیە دکتۆر بەخێربێی. زۆر سپاس بۆ زۆر سپاس بۆی لەگەڵمان ئامادەی دکتۆر. دکتۆر ژیان هەم شکستی تایە و هەم سەرکەوتنیشی تایە ینی هەموو کەسێک دووچاری هەردوو حاڵەتەکە بێتەوە من ئەمێ سەرەتا بزانم شکست چییە و چی شتێک ئاچێتە قاڵبی شکستەوە. سڵاو لە بەڕێزتان و لە بینەرانی ئێن ئاڕ تی سپاس بۆم دەرفەتە ئەوەیە چێتە قاڵبی شکستەوە ئەو ئەزمونەیە کە سوودی لێوەرناگریت یاخود ئەو ڕووداوەیە بەسەر ژیان تایەت تۆ وەکو ئەزمونێک ناتوانانی سوودی لێوەرگریت کاتێک کەسێک پاسکیل لێخڕێ و ئەکەوێت جاری دووەم لێ خوڕێ و ئەکەوێت سوودی لە کەوتنی یەکەم وەرنەگرت و لە ژیانە ئەمە تکرارە بێتەوە تا ئەوەنەی فێرە بیت ئەگەر فێر نەبیت لە شکستەکانەوە یان لە کەوتنەکانەوە لە ژیانە ئەو کاتە خۆی دووبارە ئەکاتەوە سێ بارە چوار بارە پێنج بارە شەش بارە تا ئەو کاتەی فێرەبی کە تۆ لەو ئەزمونەوە فێر بووی ئەنجای ترە و شتە دووبارە نابێتەوە قسەیەک هەیە ئەڵێن مێژوو خۆی دووبارە ئەکاتەوە بەڵام هەموو جارێ بە هەمان شێوە نا هەر جارێ و بە شێوەیەک ئەگەر دەرست لە هەڵەیەکی ڕابردوو وەرگرت ئەو کاتە ئەو هەڵەیە دووبارە نابێتەوە چونکە دەرست لێ وەرگرتووە بەڵام ئەگەر سوود لەو دەرس لەو شکستە لەو کەوتنە وەرنەگری ئەو دەرسە دووبارە و سێبارە بێت ئیلا ئەبێ فێرت کا ژیانیش وایە یەکەم جارت خان جا فێرت ئەکات. مامۆستا کێ شکستی ئێمە دیاریەکا کێ بە من ئەڵێ کە تۆ شکستت تێناوە من خۆم شکستی خۆم دیاریەکەم یان ئامانجەکانم یان ئەو ڕێگای کە من هەوڵم بۆ داوە یاخود کۆمەڵگە و کەسانی دەوروبەرم ئەتوانن شکستی من دیاری بکەن. خۆی بە پێوەرە گشتیەکە، ئینسان کاتێک شکست دێنێ کە ئامانجێکی دیاریکراوی پێوانەی ستانداردی دانابێت و پێی نەگات. ئەمە نەگەشتوە پێی ناوێنین failure، کەوتن، شکست هەر ناوێکی لێنین. بەڵام زۆر شتی کە هەیە قەرار لەسەر شکستە دا بەڵام ئەمانە ئەساسی نین. کۆمەڵگە بۆی هەیە پێت بڵێ تۆ کەسێکی شکست خواردووی لەبەرئەوەی بە پێوەری کۆمەڵگە تۆ دەوڵەمەند نیت. کەسێک پێت ئەڵێ تۆ شکست خواردووی لەبەرئەوەی تۆ شەهادەت نەهێناوە، یەکێکی تر ئەڵێ تۆ شکست خواردووی لەبەر دوور لە بەڕێزتان تەبەن لەبەرئەوەی ئەوەت نەکردووە کە ئەوە ئەیەوێ، بەڵام ستاندەری کەوتن و شکست ئەوەیە کە کەسێک نەگات بەو ئامانجەی کە بۆ خۆی دیاری کردووە لەو ماوەی کە بۆ خۆی دیاری کردووە و ئەکرێ لە trial ی دووەما لە هەوڵی دووەما پێی بگات. باشە با بێینە سەر سەرکەوتن دیسانەوە چی شتێک لە قاڵبی سەرکەوتنا خۆیە بینێتەوە کێ سەرکەوتنی ئێمە دیاری ئەکات؟ عەینەن شت کۆمەڵگە زۆر بە بێڕەحمانە بڕیارەدا لەسەر سەرکەوتن و ئەو ئامانجەشی کە بۆ خۆتت دیاری کردووە تۆ ئامانجێکی پێوراوی سنوورداری کات دیاریکراوی واقعیت هەیە ئەمە پێناسەی ئامانجە ئەم ئامانجە دات ناوە لە ماوەی ساڵێکا پێی بگەی لە ماوەی سێ ساڵا پێی بگەی ئەگەر پێی نەگەشتی ئەوە تۆ یا دواکەوتووی یا شکستت هێناوە ئەگەر بە تەواوەتی تۆ لە دۆڵێک بیت و ئامانجەکەو لە دۆڵێکی کە بووە تۆ شکستت هێناوە ئەبێ ئەبێت لەو نوقتەوە کە لات داوە بێیتەوە سەر ڕێگە ڕاستەکە و دەست پێ بکەیتەوە واتە ئەگەر من بمەوێ ئێستا بڕۆم بۆ کەرکک بە ڕێگەی هەڵەبجا بڕۆم چەنێ زۆر بڕۆم زۆرتر دوورەکەومەوە ئەگەر بمەوێ بگەڕێمەوە بۆ ڕێگەی کەرکک ئەبێ دیسانەوە بێمەوە سلێمانی لە سلێمانی و ڕێگەی سلێمانی کەرکک هەڵبژێرم ئەنجا چوومەتەوە سەر ڕێگەی سەرکەوتنەکە ئەمە بە نمونەیەکی بەسیت گەنجێک لە خوێندنیا پلانی داناوە بگات بەو هەدەفە دیاریکراوەی ئەگەر نەگات بەو هەدەفەی خۆی بەڵام دەستکەوتێکی هەبێت لە خوێندن ئایا شکست خواردووە؟ بێگومان نەخێر چەندین کەسمان هەیە ئامانجێکی دیاریکراوی هەبووە لە پۆلی دوانزە لە لە کۆلێژیا لە دوای کۆلێژ لە بڕوانامە باڵاکانە پێی نەگەشتووە بەڵام گەشتووە بە شتێکی لەوە گرنگتر گەشتووە بە شتێکی لەوە باشتر تۆزێ خوارتر قەچێکە ئەوە ناو نانرێ بە شکست کاتێ شکستە کە بە تەواوەتی تۆ لە شوێنێک بوویت و ئەوی تر لە شوێنێک بێ وەک وتم کۆمەڵگە قەراری لەسەرەدا بەڵام شەرت نییە قەرارەکانی کۆمەڵگە یا دایک و باوک یا خێزان و هاوڕێ دروست بێت. بە شێوەیەکی بەرچاو دیارەی ئەو ئەو دیاردەیە ئەبینین کە هەم شکست و هەم سەرکەوتن زیاتر لە قاڵبی مادیە ئەبەسترێتەوە و زیاتر ئەبرێتەوە سەر قاڵبی مادی کەسەکە وەکو تۆ ئاماژەت پێ کرد دەوڵەمەند بوو سەرکەوت دەوڵەمەند نەبوو سەرنەکەوت ئەمە چۆن لێک دەدرێتەوە؟ خۆی سەرکەوتن شکست باسی ئامانجەکەین تایە بەڵام خودی خۆی ڕێگاکە کە ئەڕۆی پیایە چێژ بەخشترە لە ئامانجەکەی پیاوێک لە بازار کەلەرمێکە بینێ بەلایەوە شتێکی جوانە تۆپێکی خڕی جوانی سەوزی گیاییە و. ئەیکڕێ و ئەیباتەوە بۆ ماڵەوە. تەبەن گەڵاکانی دەرەوە تۆزە سیسە بێتەوە عادەتەن گەڵاکان لێکاتەوە سەیرەکا لە ژێرەوە گەڵای جوانتر هەیە. لێکاتەوە سەیرەکا گەڵای تازەتر و ناسکتر هەیە. ئەڵێ بۆ خوایە لەوانەیە لە ناوە گەوهەرێکی زۆر بە نرخی تیا بێ. گەڵا گەڵا لێکاتەوە لە ئاخیرا دارکێکی بۆ مێنێتەوە. سەرکەوتنیش بەم شێوەیە. خودی ژیان، خودی سەرکەوتن بریتیە لەو هەنگاوانەی پیا ڕۆیت. بریتیە لەو قۆناغانەی کە تۆ پیا ڕۆیت. چێژبەخشی لەو قۆناغانایە، لە ڕێگاکایە. زۆر جار خەڵکێک ئەچێ بۆ سەیران ئەوەنەی لە پاسەکە دڵی خۆشە و پێیەکەنێ و گۆرانی ئەڵێ و هەڵەپەڕێ ئەوەنە لە شوێنی سیرەنگەکەوە ناکا تۆزێ تەمەتع لە سەوزی و ئاوەدانی و ئاوەکە بینە و ڕسمێکە گرێ تۆزێ خواردنە خوات و یەتەوە ڕێگەکەی چێژ بەخشترە سەرکەوتن واتە هەندێ جار مرۆڤ شکست ئەهێنێ بە هۆکاری ئەوەی کە خۆی بەستۆتەوە بە ئامانجێکەوە ئەم نوقتەیە بێ بەدەست بێنم بۆ نمونە لە ساڵێکا 15000 دلار پاشەکەوت کەم لە دوای دوو ساڵ promotion کەم لە ئیشەکەمە بگەمە پلەیەکی بەرزتر یان کۆمپانیایەک ئەڵێ ئەبێ ئەوەنە قازانج کەم ئەم کۆمپانیایە ئەم بزنسە ئەم شخصە بیری چووە کە لە ماوەی ئەو سێ ساڵی کە بۆ خۆی دانا ئەو شتێکی کەی دروست کردووە بریتە لە سومعی بازار بریتە لە ناسراوی مارکێتینێکی بەقوەتی بۆ خۆی کردووە بەڵام ئەڵێ لەبەرئەوەی ئەم پارەیەم بەدەست نەهێناوە کەواتە من سەرکەوتوو نیم نا ئەوە هەڵەیە چێژبەخشی سەرکەوتن لە ڕێگەکایە کە پێیا ڕۆی نەک لەو ئامانجەی کە پێیەگەیت. باشە ئەمە باسی شکست و باسی سەرکەوتنیشمان کرد با بزانین چۆن پەیوەندیەک لە نێوانیانە دروست بکەین هەندێک جار کاتێک تاک تووشی شکستێکە بێ دکتۆر هەستەکا تەواو دنیا کۆتایی هاتووە هەڵستێ لە جیاتیەوەی پلانێکی گونجاوتر دانێ ئامانجەکەیە گۆڕێ لەسەر مە چیەڵێی ئێمە چۆن شکست بگۆڕین بۆ سەرکەوتن؟ گۆڕینی ئامانج هەڵەیەکە کە کەس نابێ بیکا مەگەر خودی ئامانجەکە خۆی هەڵە بێ و ئامانجی هەڵەش نابێ هەبێت. ئامانجی هەڵە یانی بەفیڕۆدانی بەشێک لە تەمەن چونکە ئەبێ بگەڕێیتەوە ئامانجەکە ڕاستکەیتەوە. ئەو فەترەی کە ئامانجەکە ڕاستەکەیتەوە و لە ڕێگەی هەڵەبجە سلێمانیەوە گەڕیتەوە بۆ ڕێگەی سلێمانی کەرکوک ئەو کاتە لە تەمەن بەفیڕۆ چووە. بەڵام بۆ ئەوەی ئامانجێکمان دانا سەرکەوتوو بین کۆمەڵێ هۆکار هەیە یعنی هۆکاری شکستە عکسی کەرەوە هۆکاری سەرکەوتنە گرنگترینیان ناخود ئەژماریە ناخود ئەژماری چییە یا هەست نەکردن بە بەرپرسیارەتی هەڵنەگرتنی مەسئولیت تەحمل نەکردنی ئەو مەسئولەتی لەسەر شانمانە زۆر جار بە گەنجێک ئەڵێی بۆ ئیش ناکەیت یا بە کۆمپانیایەک ئەڵێی بۆ ئەداکەت وەکو پێویست نییە یەکسەر ئەڵێ وەڵی قەیرانی داراییە حکومت سولفەی سەرف نەکردووە گەنجەکەڵێ تەعینات نییە ژیان قورسە گرانیە کۆرۆنایە یەک دنیا ئەسبابت بۆ ڕیزەکە هیچ یەکێ لەم ئەسبابانە کارەکتەرەکەی خۆی نییە ئەمە بۆ موئەسەسە ڕاستە، بۆ تاکیش ڕاستە. ڕاکردن لەم مەسئولیەتە. ئەم شتە لە mindset ی ئێمە هەیە، بۆ ئێمە لەسەر ئەمە تۆزێ قسە بکەم و تۆزێ ڕەقیش قسە بکەم ببەخشن. لای ئێمە سەیری مێژووی سیاسی کورد کە ئەڵێ لە دوای زینەوە لە دوای ڕوخانی دەوڵەتی مادەوە هەموو شۆڕشە کوردیەکان بە دەستی دەرەکی و خیانەت کۆتایی هاتووە. باشە دەستی دەرەکی نابڕێتەوە هەموو وڵاتێ سیاسەت و ستراتیژێکی خۆی هەیە هەموو کۆمپانیایەک منافەسەی کۆمپانیاکەی ترەکە هەموو تاکێک بۆ خۆی هەوڵەیە کەواتە حەل چییە؟ ئەبێ ئەوەی لە ناوەیە بیگۆڕیت کەس نەهاتووە بڵێ ئێمە دەرسمان لە کەوتنەکان وەرنەگرتووە دەرسمان سەرکردێکی سیاسی نەهاتووە قائیدێکی ئێمە نەهاتووە بڵێ ئێمە وەکو سەرکردەیەک نەمانتوانی سوود لەو مێژووە وەرگین کە تایە چەقی بووین گرفتەکە لە کوێ دەست پێکات من ئەم هەفتەیە پلانم داناوە بۆ ئیشەکانم ئاوا و ئاوا بکەم timetable ێکی جوانم داناوە و نووسیویشمەتەوە جێبەجێم نەکرد کۆتایی هەفتە دڵنیا بە لە پلانیم هەفتا شکستێنم بەڵام حل چییە؟ ئەوەیە کە سەبەبی ئەم شکستانە دانە دانە بنووسمەوە ئەمەیان بۆ هۆکاری شکستی یەک ئەوە بۆ هۆکاری شکستی دوو ئەوە شکستی سێ و ئەمە بنووسرێتەوە بمێنێتەوە تاکو سوودی لێ وەرگرین. لە شەریکاتا شتێک هەیە پێڵێن SOP لە شەریکاتی بڵین ئەو شەریکانی کە بڵێن ئینتاجیان نییە ئەفو product ی فیزیاییان نییە product ی دەستلێدراویان نییە و GLP و GMP مان هەیە ئەو شەریکانی کە دروستکەرن ینی ئینتاجین product ێکیان هەیە ناتیجێکیان هەیە بۆ کۆمەڵگە GLP و GMP بۆ شەریکات یان بۆ مختبەرەکان یا بۆ شەریکاتی دەرمانسازی لەگەڵ SOP بۆ هەموو شەریکات بە عام کۆمپانیاکی وەکو ئاسێسێڵ کۆڕە کۆمپانیەکانی تر لە مەجای general trade ی نایشەکەن ئەم SOP چییە؟ لە A هەتا Z لەم شەریکە. ڕۆژانە ڕوو ئەدات ئەنووسرێتەوە، ئەکرێت بە پرۆتۆکۆل، یاداشت ئەکرێت. دوای ئەوە بەشێک هەیە پێڵێن quality assurance. Quality assurance یە بە وردی دیراسەیەکە، لە کوێ هەڵە کراوە، لە کوێ کرا باشتر کرێ، چی خەلەلی دروست کرد، چی quality دابەزاند، تەبعەن quality control، quality assurance، production، ئەم سێ گۆشەیە بەردەوام بەیەکەوەن. واتە بەشی ئینتاج، کۆنترۆڵی جۆری، دڵنیایی جۆری. ئەم سیانە بەردەوام بەیەکەوەن، قسە ئەکەن لەگەڵ یەکا، ئەنووسنەوە، ئامۆژگاری بە یەکتری ئەدەن. ئەبێ لەناو هەر تاکێکی ئێمە quality assurance ی هەبێ کە دیراسەی پلانەکەی کات. ئینتاجی هەبێ کە جێبەجێکاری پلانەکەی خۆیەتی. quality control ی هەبێ بۆی دوایی هەڵسەنگاندن بۆ ناتیجەکەی کات. ئەگەر ئەمە هەبوو لە تاکا، لە کۆمەڵگا، لە شەریکا سەرکەوتووە بێ زوو یەتەوە سەر ڕێگەی خۆی و ئەسڵەن بۆی هەیە ئەو پلانەی دایناوە لە پێنج ساڵا بێتە دی، لە چوار ساڵا، لە سێ ساڵا، لە دوو ساڵا، لە ساڵێکا بێتە دی. زۆر باشە. ناخودئەژماری، نەبوونی پرۆتۆکۆل، هەڵنەگرتنی مەسئولیەت ئەمانە هەمووی موشکیلەن. لە تاکا شتێکی ترمان هەیە بێ بە موشکیلە، هەڵنەگرتنی عەفو، لاساییکردنەوە، چاولێکەری، کۆپیکردنەوەی خەڵکی تر. شتێک هەیە لە ژیانا هیچ کەسێ لەگەڵ هیچ کەسێکیکا لە مسابقا نییە لە پێشبڕکیا نییە لە لاساییکردنەوە نییە. ئەوەی بۆ من دروستە بۆ بەڕێزت ڕەنگە دروست نەبێ. ئەو زروفەی بۆ من لەبارە ڕەنگە بۆ تۆ لەبار نەبێ. بەراوردێکەکەین. وەبەرهێنێکمان هەیە لە کوردستانە ئیشەکات ناوی ئێکسە. وەبەرهێنێکیشمان هەیە لە ئەمریکا ئیشەکە ناوی وایە. هەردووکیان بیرۆکەیەکی بازرگانی ناوازەیان هەیە. ئەو ئەچێت لە ئەمریکا لە بانق پارە وەرەگرێت یا لە موستەسمیرین پارە وەرگرێ ئەم لێرە کەسی بەدەستەوە نییە ناکرێ بڵین ئەمەی کوردستان فاشلە لەبەری وەکو ئەو نەیتوانیوە سەرکەوتوو بێت ئەم لە شوێنی خۆی بۆ پێودانگەی کە هەمانە بۆ زروفە اقتصادی و سیاسی و ئابووری کە هەمانە بەو ئەجواء گەورەی کە هەمانە سەرکەوتووە ئەویش لە شوێنی خۆی سەرکەوتووە ئەمە بۆ تاکیش ڕاستە ناکرێ بڵێم من هاوڕێکەم بەیەکەوە کۆلێژمان تەواو کردەوە مانگی ملیۆنێکی هەیە من حەوسە هەزارم هەیە یا ئەو گەشتۆتە فڵان شوێن من نەگەشتوم ئەو خێزانی هێناوە من نەمهێناوە ئەو ئەوەی کردو ئەم بەراوردکاریانە هەڵەیە تۆ بە پێی خۆت لە مسابقای لەگەڵ ڕابردووی خۆتە کە لە ڕابردووی خۆت باشتر بی. زۆر باشە دکتۆر هەندێک جار کاتی هەنگاونان بۆ سەرکەوتن یاخود ئەو کەسانی کە ئامانجێک بۆ خۆیان دادەنێن و هەوڵ ئەدەن بگەن بۆ ئامانجە لەسەر حسابی کەسانی دەوروبەریان هەوڵ بۆ گەشتن بە ئامانجەکەیان دەدەن بۆ نمونە کەسێکە لە دەستگایەکە بۆ نمونە کارەکە لەسەر شکانی هاوڕێکانی لەسەر شکست پێهێنانی هاوڕێکانی سەرکەوتنی خۆی دروست دەکا ئەم سەرکەوتنە ینی چۆنە بەردەوام دەبێت سەرکەوتنێکی کاتیە؟ نیزامی مسابقەمان هەیە لەگەڵ نیزامی کارکردن بە تیم. لە وڵاتە پێشکەوتووەکانی سوید و نەرویج و دانیمارک و فنلەندا و سەنگاپورە، هەنێک قوتابخانەش لە ئەمریکا، نیزامی ئیمتیحانی کێبەرکێ نەماوە. یان ناوازە بە یان بە تیم کارکە. لەبەرئەوەی کاتێک کە ئێمە بەرهەمەکەمان ئەنێرینە ناو کۆمەڵگەوە بە تیم کارەکات. خاتوو ئاڤێستا لەگەڵ تیمێکی زۆر گەورە لە پشتی کامێرا و لە کۆنترۆڵ و لە ستۆدیۆ و لە کوێ و کوێ لە پەخش ئیشەکەن. ئەگەر خاتوو ئاڤێستا بە تاقی تەنها بیەوێت سەرکەوتوو بێت دەنگی ئەگاتە ئێرە ناگاتە شاشەی کامێرەکەش. بەڵام ئەگەر بە تیم کاری کرد دەنگی ئەگاتە دنیا. ئەمە بۆ یەک تاک ڕاستە و بۆ موئەسەسەیەکیش ڕاستە بۆ کۆمەڵی خەڵکیش لەناو موئەسەسەیەکا ڕاستە. هەمیشە گەرەنتی و دڵنیایی و زیادە سەرکەوتن لەوایە کە بە تیم کار کەیت. چونکە من ئەمڕۆ یارمەتی کەسێک ئەدەم، سبەینێ ئەو کەسە یارمەتی من ئەدا. من و ئەو کەسە بۆ دوو سبەی یارمەتییەکی کا بووین ئەبوون بە تیمێکی سێ کەسی، دوای چوار و پێنج و شەش و حەوت هەموومان ئەوە بەدەست هێنین کە ئەمانەوێ. گەمەیەکی زۆر جوان هەیە لە teamwork ا کە ئەڵێ ئەو کەسە براوەیە زۆرترین کەوچک ئەکات بە دەمی ئەوەی تەنیشتەوە ئەنی ئەوەی تەنیشتی تێر ئەکات ینی چۆن ئێمە چوار کەسین لێرە من براوەم ئەگەر من چوار کەوچکم کرد بە دەمی هاوڕێکەم ئەی هاوڕێکەم چیەکە ئەویش هەوڵیا چوار کەوچکا بە دەمی منەوە پێنج کەوچکا بە دەمی منەوە ئەو کاتە هەمومان براوە بین کارکردن بە تیم ڕۆحێتی تیم بۆ سەرکەوتن زۆر زۆر ئاسانترە وەک لە ڕۆحێتی مسابقەکردن چونکە ئەو کاتە کە ئێمە مسابقە ئەکەین تەرکیزمان لای کۆمەڵێک criteria و مەبادیئە کە دامان ناوە یەک دوو سێ چوارت کرد تۆ کارمەندێکی سەرکەوتویت نەتکرد تۆ کارمەندێکی شکست خواردوی بەڵام ئەگەر بینە سەر بەرهەم بەرهەمی کەناڵی ئاسمانی NRT چی بووە ئەمساڵ؟ ئەی ساڵی ڕابردوو چی بووە؟ بەسر پێرار چی بووە؟ بەراوردکاری ئەمە بکەین، هەموو تیمەکە بەیەکەوە هەوڵەدا بۆ هەمان ئامانج. ئەویان زۆر ئاسانترە. زۆر باشە هەندێک جار کاتێک کەسانە دەگەن بە خاڵی سەرکەوتن لێرەدا چۆن ئەڵێی هەنگاوەکانیان ئەگۆڕن لە کەسێکی ئاساییەوە کە هەوڵی داوە بگات بە خاڵێک بۆی سەرکەوێت ئامانجەکەی ئەگۆڕێ یاخود شێوازی مامەڵەکردنی لەگەڵ ئەو تیمەی کە تۆ لە سەرەتای قسەکانەوە باسێکەی ئەگۆڕێت لێرە جیاوازیەک دروستەکە و تەماح و تموحی ئەم کەسە بەرەو کوێی دەگەیەنێ دکتۆر؟ چاوچنۆکی بۆ هەر کەسێک بێت نەتیجەکەی وەکو کریستۆفەر کۆڵۆمبۆسە بێت. ئەو کاتەی کە ئەمریکای دۆزییەوە، کە ناوی نا دورگەکانی هند، کە ئەمریکای دۆزیەوە، قاڕەی ئەمریکای ئێستەی دۆزییەوە، خەڵکێکی زۆری لە دەور بوو. دەوڵەمەندانێکی زۆر پارەیان بۆ گەشتە دەریایەکانی سەرفە کرد. بەڵام کە گەشتە ئامانجەکەی، خۆی لێ گۆڕا، بە تەنها لە ماڵەکەی خۆیا لەسەر بێدەکەی مرد. کەسی لە دەور نەمابوو. دکتۆر مایکڵ هارت ئەڵێ، ئەڵێ ئەگەر ئیثیکمان حساب کردایە لە ژیانی کریستۆڤەرا، ئەوە یەکێ نابوو لەو سەت کەسەی کە گۆڕانکاریان لە دنیای مرۆڤایەتیا کردووە. هەمیشە چاوچنۆکی ئەمانکا بە مرۆڤێکی بچووک لە stage ێکا هەر ئەمانخات. هەمیشە لە stage ێکا ئەمانخات. ئیتر زوو بێت یا درەنگ بێت و هەمیشە بچووکمان ئەکاتەوە. لە قاڵبێکی سنووردارە. دوو شەریکە هەیە کۆکۆ مێلیکانۆ. عەکسەکەی ئەمانیش هەیە تەبعەن لە ئەمریکا بەڵام کۆکۆ میلیکانۆ پێم وابێ لە بریتانیایە ئەم دوو شەریکە لە ئەسڵا نزیکی 100 ساڵ لەمەو پێش دوو کەس بوون لەسەر عەرەبانە قاوەیان فرۆشتووە منافیسی یەک بوون دوای گەورا بنیکەن بە دوو دوکان دوای گەورا بنیکەن بە دوو مەعمەلی بچکۆلە دوایی بۆیان دەرەکەوێ کە کەسیان ناتوانن ئەوی تر بسڕنەوە، دیواری بەینی دوو مەعمەلەکە تێکەدەن، کۆکۆ بەرهەمێک دروستەکا، میلیکانۆ بەرهەمێکی کە دروستەکا، ناوێن ناوە کۆکۆ میلیکانۆ. ئەکرێ کەس نەسڕینەوە، کەس بچووک نەکەینەوە، ئەویش فێرە سەرکەوتن کەین لەگەڵ خۆمانە، ئەویش سەرکەوتوو کەین لەگەڵ خۆمانە، ئەویش بەرینە مەرحەلەیەکی باڵاتر. ئەشکرێ هەموو تەمەنمان بە سڕینەوەی بەرانبەرەوە بەسەر بەرین. ئەو کەسەی تۆی کەی بە منافیسی خۆت خۆشت بوێ لە دڵتایە خۆشت نەوێ بەردەوام لە مێشکدایە وە خراپترین شتێکیش کە مرۆڤ ئەخوا بریتە لەوەی لە مێشکایەتی ئەو mindset ەی کە لێرێ حتا هەندێک لە زانایان ئەڵێن سەرکەوتن و شکست و کۆمەڵە وردەکاری تر هەمووی علاقەی بە mindset ی ئێمەوە هەیە ئەگەر پێمان وابێت شکست دەێنین هەموو ئەفکار و بیرکردنەوەمان بەو ئاراستە ئەڕوا چونکە لەشی ئێمە زۆر هەستیارتر و smart ترە لەوەی کە خۆمان پێی ئاشناین ئەم پەیامانەی کە لێرە ئەوترێ بڵاوە بێتەوە گوێمان ئەی بیستێت ئەم بیستنە لە لاشعورمانە ئەمێنێتەوە ڕۆژە لە ڕۆژان بە ئیجابیە بە سلبی کاریگەری خۆی دەرەخات بۆیە هەر سلبیەتێک کە ئینتاجەکەی بۆ دەرەوە یەکەم جار زیانی بۆ خۆت هەیە و لەبەر ئەوەی بە دیراسەش سەلماوە خانەکانیشمان گەردیلەی ناو خانەکانیشمان هەستیان هەیە زاکیرەیان هەیە شعور بە دەوروبەر ئەکەن ئەبیستن بۆیە باش وایە بە وتنیش پەیامی نەرێمینیمان نەبێ بۆ بەرانبەرەکانمان باش وایە لە نیەتیشمانا شتێک نەبێ بۆ خستنی بەرانبەرەکانمان چونکە هەموو تەرکیزمان هەموو کۆبیرمان بۆ ئەو شتە ڕوا ئەو کاتە ئینێرجی ئێمە هەمووی بۆ ئەوە ڕوا کاتێک کە زانین خۆشمان دواکەوتین نەک ئەومان خستبێت. ترس چۆن کاریگەری لەسەر سەرکەوتن دروست دەکات؟ هەندێک جار کەسانێک لاونەیە کارئاسانی زۆریشیان بۆ بکرێت لە هەنگاوەکانی ژیانیانە بەڵام ترس تا ڕادەیەک پاشگەزیان ئەکاتەوە، تا ڕادەیەک هەنگاوەکانیان دواخات. ئەمێ باسی ترسمان بۆ بکەی لە کاتی هەنگاونان بۆ سەرکەوتنە. ترس وەکو یەکێک لە ئەزموونەکان وایە، تێینەپەڕێنی هەر دووبارە ئەبێتەوە. لە ژوورێکی تاریکا دانیشتووین، سەعاتێک ئەمێنینەوە هەر تاریکە، دوو ئەمێنینەوە هەر تاریکە، سێ ئەمێنینەوە، مەگەر دوانزە سەعات بمێنینەوە خۆر هەڵبێ ڕووناک بێتەوە. ترس ئەگەر تێینەپەڕێنی تا هەتایە لەگەڵتا بەردەوام ئەبێت. و ئەو کاتەی ترست تێپەڕان ئەگەیتە مەرحەلەیەکی تر. ترس لە شکست شتێکی ئیعتیادی نییە، لای زۆر کەس باوە و خودی ترس لە زۆرینەی ڕەهای مرۆڤەکانا هەیە، بەڵام هەندێک کەس هەیە بۆیە بێتە فۆبیا، دوایی بۆیە بێتە تراوما، تەبعەن بەهۆی حەدەسەوە. ئێمە هیچ شتێک لە هیچ شتێک ناترسین کە لەدایکە بین. بە موتڵەقی ناوزم یەک دوو شتی بەسیت هەیە دەنگی بەرز و ئەوانەیە چونکە پێش لە دایک بوونمان ئەیبیستین لە هیچ شتێک ناترسین بە گشتی کە لە دایکە بین بەڵام مەکە و بکەی کۆمەڵگا بڤەیە و نەچی بەلایەی کۆمەڵگا وامان لێکا لە شتەکان بترسین. زۆپایەک داگیرساوە، مناڵێکمان هەیە تەمەنی یەک ساڵە تازە پێی گرتووە. بەم مناڵە مەڵێ ئەوە بڤەیە، مناڵەکە ئەڕوا دەستی لێدات. کە دەستی سووتا ئەنجا ناچێتەوە دەستی لێ بدات. هەل چییە؟ مامەڵەی دروست لەگەڵ ترسە. ترس یەکسەر ڕووبەڕووی نابیتەوە چونکە هەندێ جار چۆنەڵێی ڕیسکێکی فعلیە یا concern ێکی فعلیە شتێکە ئەبێ حسابی بۆ بکەیت. هەندێ جاریش تەنها وەهمێکە بۆ خۆمانمان دروست کردووە. پێشا بێ لێی تێبگەین بزانین چییە، بە توێژینەوە، بە پرسیارکردن، لەو شتانەی کە زۆر زۆر پێویستە، زۆر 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 پێویستە ئینسان بۆی تەمەنی نەڕوات، بۆی تەمەنی نەڕوا عاقڵیش بێ، چونکە عاقڵ بوون پرۆسەیە وە لە قورئانیشا وشەی عەقڵ بە ناو نەهاتووە، هەمووی بە فرمان، بە کردار هاتووە، بە verb هاتووە، یەعنی پرۆسەیەکە و بەردەوامە، ئەمڕۆ ڕووەدا، دوێنێ ڕوویداوە، سبەینێ ڕووەدا. ئەم پرۆسەیە چۆن خێرا ئەکرێت؟ بە ئەزموون و تێپەڕاندنی ترس بە تەندروستی دیسانەوە بە ئەزموون ئەکرێ. ئێ باشە ئێستا من وتم خۆت تاقی مەکەرەوە بۆی عمرت بۆ بگەڕێتەوە. یەم لە ئاڤێستاخانە پرسم بێ زەحمەت دەرکەوتن لە بەردەم تەلەفیزۆنا چ ترسێکی هەیە؟ نا هیچ ترسی نییە جیهازێکی ڕەشە پێڵەن کامێرە لە بەرانبەرت وەستاوە لەکەیا هەڵەیەکت کرد ئەیوەسێنی مەگەر لە ڕاستەوخوابی دووبارەیەکەنەوە چاکێکەنەوە ئەمەوێ بڵێم ئەگەر ئەترسی لە شتێک بڕۆ پرس بەو کەسانەکە کە ئەزمونیان کردووە کە تاقییان کردووە بەمە هەم خۆت تاقی ناکەیتەوە و تێبکەوی هەم سوودیش وەرەگری لە هەڵەی ئەوان بۆی هەیە ئەو دوای 20 جار کەوتن، شکست، نەزانین، هەڵەکردن، شێوازە ڕاستەکە فێر بووبێ، ئێستا بزانێت چۆن ڕووبەڕوویە بێتەوە و هەولێری قسێکی جوانیان هەیە دوای فشەم پێی دێ ینی گاڵتەت بە مەوزوعەکە یە زەڵاتەیە بەلاتەوە بەڵام ئەگەر ئەمە نەکەی ئەبێ خۆ تاقیکەیتەوە عمرت بڕوات و بۆشی هەیە بە 20 trial نەگەیتە نەتیجە وە ژیری ئەنشتاین نەفەرمێ ژیری لەوایە دەرس لە ئەزموونی خەڵکی تر وەرگرین نە خۆمان پیا تێپەڕینەوە. باشە بەس دکتۆر کێ ئەو کەسەی کە ئێمە پێویستە سوود لە ئەزمونونەکەی وەرگین ینی هەندێک جار دەبینین کەسانێک لە دەوروبەری ئێمە هەیە دڵسۆزی ئێمە نین یان هەنێ جار کاتێک تۆ پرسیاری ئەوی لێ دەکەی کە من فلان ئامانجم هەیە ترسی ئەوەیە کە تۆ سەرکەوتنەکانی ئەو بشاریتەوە ئێمە چۆن کەسێکی گونجاو هەڵبژێرین بۆی ئەو پرسیاری ئەزمموی لێ بکەین کە تۆ باسێکی هەمومان لە کاتێکا کتێب ئەنووسین بۆ پەڕی دڵسۆزی و خۆشەویستی و ڕاستگۆیی و ئەوانەوەی نووسین کتێب یەکێکە لەوانەی ترست لی نییە کە سوود لە ئەزمونونەکەی وەرگری ئامۆژگاری لێ وەرگریت یەک فەرق هەیە لە بەینی کتێب و کەسێکە. کتێبێک هەیە بە ناوی چۆنیەتی دەرکەوتن لە بەردەم کامێرا. چۆنیەتی سەرکەوتن لە بزنس. کابرایەکیش هەیە بازرگانە. منیش ئەمەوێ لە بزنسدا سەرکەوم. ئەگەر سروشتی بزنسەکەمان لە یەکەوە نزیک بێت 100% مونافیسی ئەوم و حەقی خۆیەتی یارمەتیم نەیە. ئەگەر سروشتەکەشی دوور بێ لە یەکەوە لەوانەیە بەغیلی بیگرێت و حەز نەکا یارمەتی من بدا بۆی من سەرکەوتوو نەبم. یانی چییە هەمووی دەوڵەمەند بە بەس خۆم دەوڵەمەند بم. ئەم جۆرێک لە چاوچنۆکیە لە زۆرێک لە مرۆڤا گرەیدێکی تۆسێکی هەیە هەنێکی زیاتر هەنێکی کەمتر. کتێب ئەتوانێ ئامۆژگاریمان بکات بە شێوەیەکی گشتی ستاندەردکراو پێوانەکراو واتە ئامۆژگاریەکە بۆ گشتە بۆ تایبەت نییە بەبێ ئەوەی لێی بترسین. کاتێک کە کۆمەڵێک کتێب و سەرچاوەی باشت خوێندەوە، ئەنجا بۆت دەرەکەوی کێ لەم مەجالە شارەزایە، کێ نووسەری بەناوبانگە. ئەنجا بڕۆ پەیوەندی بەو کێیەوە بکە. ئامۆژگاری لەو کێیە وەرگرە. وە بە تێپەڕبوونی کات ئەتوانی لە هاوڕێ و هاوتەمەنەکانی خۆت بپرسی کێ باشترین کەسێکە ئامۆژگاری لێ وەرگرم؟ کێ باشترین کەسێکە مامۆستام بێ، ڕێنیشاندەرم بێت؟ چونکە من خۆم لە پۆلی دوانزە بووم مامۆستایەک وتی ئامانجت چییە؟ وتم ئەمەوێ دکتۆرا بێنم لە biomedical engineering ە ساڵی 2006 هێشتاکە بە تەنها نەچوومەتە هەولێریش نی بە سلێمانی شارەزام وتی ئەو پسپۆڕیە لە عێراقا هەیە وتم نەخێر لە ئاسیا شانیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست نەک ئاسیا ئەو کاتە وتی دەی ئەمە شتێکی موستەحیلە. وتم دەی وەڵا من ئاواتەکەم ئەوەیە. ڕۆژان هات و ڕۆشت، من ئێستا ساڵی دووەمم تەلەبەی دکتۆرام لە biomedical engineering ە. ئەگەر بە گەنجەکان ئەڵێم ئەگەر بە قسەی ئەو مامۆستا بەڕێزم بکردایە فاتیحایەکم لەسەر خەونەکە بخوێندایە لەوانەیە سە بە شتێکی بچکۆلەترەوە خەریک بوومایە. یەک. دوو، ئەگەر نەگەڕامایە بە دوای مامۆستایەکی باشترا کە فێرم کا، تێمگەیەنێ، دیسانەوە هەمان مەسیرم ئەبوو، لەوانەیە کاتێکی زۆرم بە فیڕۆ بدایە، هیلاک بوومایە، سەرفم بکردایە بۆی بگەم بۆ ئامانجە. وا نەزانیش بە گاڵتە بە ئاسانی پێی گەشتووم. 50 ڕەفزم وەرگرتووە، 50 و یەکەمیان accept کراوم. ئەویش مشریفەکە لە وڵاتێکە، زاناکە لە وڵاتێکە، خۆشم لە وڵاتێکی ترم. ئیتر بەس تەکنەلۆژیامان کۆڵنەدانە. بێگومان بێگومان کۆڵنەدانە. لە پۆلی دوانزە بۆ یەکەم جار سێ سەعات و نیو خەوتم. دەستکەوتێکی زۆر گەورە و گرنگ بوو بۆ من. بە سێ سەعات و نیو خەوتی؟ شەوەکەی لە 24 سەعاتە سێ سەعات و نیو خەوتم. یەک ئیمتیحانیش. ئا زۆر مهمم من. ئەمشەو بە سێ سەعات و نیو خەوتم. ئێستە کەلعادە لە هەفتەیەکا دوو شەوی تێکەوێ سێ سەعات و نیو خەوتوم. ڕایت وەکو ئەم ماسولکانە وایە ئەبێ ببچڕێت ئەنجا بەهێزترە بێ ئەوەی کاچێ بۆ لەش جوانی ئەبێ ئەم ڕیشاڵە ماسولکەیانە خانەکان لە یەک ببچڕێ دوایە خانەیەکی کە لەو بەینا لە حیمە بێتەوە دروستە بێتەوە ئەنجا ئاوا بەقوەت و جوانە بێ بەس کە یەتە بەردەم کامێر ئاوایەکت بۆ کاکۆمی منە ئاوایەکت بۆ کە عەزەڵاتێکی جوانە بین واو بەچی گرفتێکی تر لێرە سەر هەڵەدا پەلەکردن یەکێکە لەو دەردە کوشندانەی کە گەنجەکان لە ساڵێکا ناگەن بە نەتیجەیەک لە ساڵ و نیوێکا ناگەن بە نەتیجەیەک کۆڵەدەن لە دوو ساڵە ناگەن بە نەتیجەیەک کۆڵەدەن خۆی لە ئەسڵا سەرکەوتن لە بزنسا یەکێکە لەو پرۆسانەی کاتیەوێت وە شکستهێنان لە بزنسا بەشێکە لە پرۆسەی سەرکەوتن لە بزنسا واتە لە کار و پیشە بۆی سەرکەوتو بێ بجارە شکست بێنی بۆی تێبگەی لەبەروی هەموو بزنسێک by nature unique ە واتە هەموو پرۆژەیەک هەموو تاکێک بە سیفەتی سروشتی خۆی ناوازەیە جیاوازە لە تاکێکی تر هیچ کاتێ ئەزموونی کەسێک کۆپی ئەزموونێکی تر نییە ئەگینا خوای گەورە مرۆڤی دروست ناکرد حەوت ملیار و point هەشت وابزانم مرۆڤ لەسەر زەوی ئەژی حەوت point هەشت ملیار مرۆڤ لەسەر زەوی ئەژی هیچیان دووبارە نین لە سەر و شکڵیشیانە لە ئامانجەکانیشیانە لە پێگەیشتنیشیانە لە مومارەسەکردنیشیانە بۆیە ئەبێ بۆ ناوازەیی خۆت بڕێی، بۆیە نابێ بترسی، بۆیە ئەبێ سەبرت هەبێ. گەنجی ئێمە سەبری نییە، ڕێگەی دوان سیان تاقیەکاتەوە، ماسولکەکانی بەهێز نابێت لە شەش مانگا، ئەچێ چیەکە؟ پرۆتین ئەخوات. دوای کە پرۆتین ئەخوا گورچیلەی عەزێتی بێت. ئا وەڵا کورە بەخوا من و ئەم یاریان نەوتۆ گورچیلەی من زەعیف نا کاکە تۆ گورچیلە زەعیف نییە تۆ ئەونە و ئەمینۆ و کریاتین خواردووە گورچیلەکانتی عەزێت داوە بیرت چووە عومەر فەیسەڵ کە ئێستا بەتەڵی کوردستان عێراق و کوردستانە لە لەشجوانی و بەرزکردنەوەی قورساییە ساڵانێکی زۆر زۆر خەریک بووە من خۆم لەگەڵ یا هاوڕێم چەند گفتوگۆیەکمان کردووە وتی بە هەفتە کچە تاقانەکەمم نەبینیوە ئێ تۆ گەر ئامادەی هەفتەیە دایکت نەبینی کچە تاقانەکەت نەبینی خوشک و براکانت نەبینی خۆت تەرخان کەی بۆ ئیشێکە تێ وەڵی پێیەگی زۆر سپاس زۆر سپاس بۆ دکتۆر هێمن حەسەن مامۆستای زانکۆ ڕاهێنەری گەشەپێدانی کار زۆر سپاس بووی لەگەڵ زۆر سپاس خۆشەویستان چانێک وەردەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.